بەڵام ئیتر ئەو کاتە کار لە کار ترازا بوو، یانی ئەمنە سەریع بوو، ئیستۆپی خۆی لە دەست دابوو. ئەم کورسیە بوو بە بەشێ لە جەستەی من و بەبێ ئەم کورسیە قەناعەت ناکەم. کاتێک شۆفێری دەکەیت پێویستە پابەندی یاسا و ڕێنماییەکانی هاتوچۆ بیت بۆ ئەوەی ژیانی پیادەڕەوەکان نەخەیتە مەترسیەوە و ژیانیان لێ نەسەنیتەوە و ئەو خەون و خەیاڵانەی کە هەیانە بتوانن وەکو خۆی بەجێی بگەیەنن. من ئەمڕۆ هاتوومەتە لای خاتوو لەنیا. سڵاوی لێبێ خاتوو لەنیا. سڵاو کاک دیلان. چۆنی تۆ؟ بەخێر بێی، زۆر خۆشحاڵ بووم. ڕووداوەکەی تۆ چۆن بوو؟ ئەمەوێ باسی ئەوەم بۆ بکەی. من تەمەنم 5 ساڵ بوو، لەسەر شەستیەک سیارە لێیە، کاتی پەڕینەوە بوو، بەڵام شۆفێرەکە ئەونە سەریع بوو ئیستۆپی خۆی لێ دەست دابوو، بۆیە لەو کاتەیا من تووشی ڕووداوەکە بووم. شۆفێرەکە وەستا یاخود بەجێی هێشتی؟ وەستا بوو، بەڵام ئیتر ئەو کاتە کار لە کار ترازا بوو، یانی ئەمنە سەریع بوو ئیستۆپی خۆی لە دەست دابوو. بە تەنیا بووی؟ نەخێر، لەگەڵ دایکما بووم. دوای ئەم ڕووداوە چی ڕووییا؟ چی بەسەر ژیانی تۆیا هاو؟ بە ئەکید نەگەر من هەر کەسێک کە ئەمەی بەسەر بێ ئاسان نییە، بارێکی قورسە. ئەوە من نزیکی 22 بۆ 23 ساڵە لەم حاڵەتەیام، ئەکید زۆر زۆر قورسە. ئەم ڕووداوە چی لە تۆ سەندەوە؟ ژیانی لێ سەندم، خۆمی لێ سەندمەوە. ئەکید هیوام هەر لە دەست نەیەوە، هیوام هەیە، بەڵام ئیتر ئەوەیە ناتوانی وەک کەسێکی ئاسایی ژیان بکەی. لە زۆر شت ئەبی، لە داهاتوو تەبی، لە زۆر خەونە ئەبی. ڕۆژانە بە چیەوە سەرقاڵی، چی ئەکەیت؟ وەڵای ڕۆژانە هەر لە ماڵەوەم لەگەڵ خێزانەکەمم، ئیتر هیچ شتێکی تر ناکەم. بۆ نمونە بۆ چوونە دەرەوە، بۆ ئەو بابەتانی کە هەیە، ماڵتان لە نهۆمی دووەمیشە، چی ئەکەیت؟ وەڵای زۆر زۆر قورسە چوونە دەرەوە بۆ من، زۆر بە کەمی ئەڕۆمە دەرەوانێ، ئاسان نییە. ئێستا چەندێکە دەرەوە نەبینیوە؟ نزیکی هەفتەیە بۆ 2 هەفتە بێ نەچوومەتە دەرەوانێ. بەهۆی ئەوەی کە قورسە بۆ من هاتوچۆ بۆ من قورسە. بەڵێ. چی بۆ شۆفێران ناڵێی کە بۆ نمونە پابەندی یاسا و ڕێنمایەکانی خێرا لێ خۆن گوێ بە پیادە نایەن؟ وەڵای داوایان لێ ئەکەم تا ئەتوانن لەسەرخۆ بن، هۆشیار بن لە کاتی شۆفێری کردنا، چونکە تۆ کاتێ ژیانی کەسێ یانی ئاوا لێ ئەکەی بە هیچ شتێ قەرەبوو ناکرێتەوانێ. ژیان لای تۆ چی ئەگەیەنێ؟ وەڵای ژیان لای من بە مانای هێزێ، بە مانای ئەوەیە هیوا و بەخوای گەورە و قەدەرەکانی خوای گەورە هەبێت. ئەکید خۆشم هەر بەوە تا ئێستا ئاوا ماومەتەوانێ، ئەگینا ئەم بارەی کە من تیایم زۆر زۆر قورسە. لە پێشترا بۆ باس کردم کە کاریش ئەەکەی لە پاڵ ئەم ئەوەی کە لە ماڵەوەیت، چی و کاریکەیکەی؟ وەڵی page ێکی بچووکم داناوە، ڕۆژانە خۆمی پێوە خەریکەم. ئەکید هیچ داهاتێکی واشی نییە، بەڵام ئیتر خۆم پێوە خەریک کردووە. page ێکم داناوە و ئەمە بتوانم شتی لێوە بفرۆشم و گەورەی بکەم، چونکە خەونی منە کە ئیشێکی خۆمم هەبێ تا بتوانم ڕۆژانە خەریکی بم، خۆمی پێوە مەشغوڵ کەم. وەک ئەوەی من لە خوێندن بووم نەمتوانیوە بەردەوامی بە خوێندن بەم، زۆر سەخت بوو بۆم، کەس نەبووە لە پشتم بێ، هاوکارم بێت خوێندنەکە تەواو کەم. ئەمەوێ بزنسێکی بچووکم هەبێت ئیشی تیا بکەم. هۆکار چی بوو کە نەوتوانی بخوێنی، یعنی بەردەوامی بە خوێندنەکە و بیت؟ ئەکید کەس لە پشتم نەبوو، کەسیش نەبوو هاوکارم بێ بۆ هات و چۆکردن، بۆ ئەوەی کە پشتگیریم بکات یا بتوانێ لەگەڵم بێ ڕۆژانە. بەربەستم زۆر زۆر بوو. تا چەنێ خوێن تۆ؟ هەتا شەشی سەرەتایم خوێندووە. تا شەشی سەرەتایی؟ بەڵێ. باشە هیچ هەوڵەکە نەیەکە بۆ نمونە لە ڕێگەی ئۆنلاینەوە بتانی کە بخوێنیت یا هاوکاریەکە بکەن ئەو بابەتانە؟ هیچ کەسێ نەبوو هاوکاریم بکا و ئەکید خوێنەواریم باشە ئەوش هەر لە ڕێگەی ئەوەی کە خۆت وتت لەوەوە فێر بووم ئەگینا وەکو ئەوەی کەسێ هەبێ هاوکارم بێ بۆی بەردەوامی بە خوێندن بەم هیچ کەسێ هاوکارم نەبوو. ئەمێ بزانم ڕۆژانە بیر لە چێ کەیتەوە؟ ئاوات بۆ چی ئەخوازیت؟ بیر لەوە کەمەوە ڕۆژێک بێ ئیشێکی خۆم هەبێت بتوانم وەک وتم خەریکی بم لەوە باشترە هیچ داهاتوێکە نەبێ و ژیانکردن بۆ کەسانی وەک ئێمە خۆتەزانین قورسە لەم وڵاتەیە لە ڕووی داهات بێ لە ڕووی هاتوچۆکردن بێ لە ڕووی زۆر شتەوە بۆیە بیر بەس لەوەکەمەوە ئاواتم بەس ئەوەی ئیشێکم هەبێ بتوانم خۆم میتیا ببینمەوانێ خەریکی بم. خانەوادەکە و تا چەندێ هاوکارتن تا چەندێک ئەوان هاوکاری دەکەن؟ خانەوادەکەم هاوکارم بوون هەتا حەدێکی زۆر زۆر بەڵام ئیتر ئەوانیش هەرەونیان لە توانایان بووە. باشە ئەو شۆفێرە کە ئەم ڕووداوەی دروست کرد بەڵێ. دوای ڕووداوەکە باسی چی کرد؟ چی وت؟ هات بەلاتا چی وت؟ وەکو ئەوەی کە زۆر زۆر پێویست بێ بێ بەلاما نەهاتووە بەڵام هات یعنی نازانم باوەڕ ناکەم هیچ شتێکیش هەبێ قەرەبووی ئەمە بکاتەوانێ ئەنی چی بکات تازەکە ڕووداوەکە ڕوویاوە. ئۆتۆمبێل لای تۆ چێ گەێنێ؟ وەڵای زۆر زۆر ئەترسم کە ئەچمە ناوی ئەی کە بە سەیارە هەموو کاتێ زۆر زۆر ئەترسم وەڵم هێواش بڕۆن ئاگاتان لە خۆتان بێ هەر لەگەڵ ماڵیشەوەیە کە لەگەڵیانم. وتت لەسەر شەستیەکە وام لێ هاتووە بە دیاریکراوی لە چ شوێنێکی شەستیەکە بوو؟ لەبەردەم ئاڵتونا بوو. سوپەر مارکێتی ئاڵتون؟ بەڵێ لەوێ. بەیا تێپەڕیویت حەتمەن کاتێک شتێ چ ئیحساسێکە؟ وەڵای بە پێی من ئەو کاتە مناڵ بووم زۆر شتەکان نایەتەوە بیرم بەس ئەو لەحزەیەم قەت بیر ناچێتەوە کە وام لێ هاتووە لەو کاتەیە. کەسانێک هەیە ڕەنگە بەهۆی ڕووداوی هاتوچۆوە بە تازەیی وایان لێبێ یاخود لە داهاتووە تووشی ڕووداوی هاتوچۆ بن و بەشێکی جەستەیان لەدەست بەن یا ئەندامێکی جەستەیان لەدەست بەن تۆ چیان پێڵیت زۆر جار ئەڕوخێن لە ڕووی دەروونیەوە بەهۆی ئەوەی کە ئەندامی جەستەیان لەدەست داوە. ژیان تاقیکردنەوەیە داوایان لێکەم بەهێز بن و ئەکید ئەم بارەی ئێمە تیاین هەمووی تاقیکردنەوەیە هەمووی باری خوایە کە بەسەرمانایە هیوایان بە خوای گەورە هەبێ ئەکید بە ئەتوان زاڵ بن بەسەریا. ئەگەر دەرفەت بێتە پێشەوە ئامادەی جارێکی تر دەست بکەیتەوە بە خوێندن و هاوکاری بکرێ؟ بەڵێ ئەکید. هیچ هەوڵێ نەیاوە کە بۆ نمونە فێری زمان ببیت یاخود خۆ بە شتێکەوە سەرقاڵ بکەیت دەبێت ئێستا ئۆنلاین زۆر زۆر بەرفراوانە. بە پێی ئەوەی کە من نەمخوێندووە بەو حەدە زۆرە زۆر زۆر قورسە بۆ من کە بە ئۆنلاین بتوانم خەریک بم و زۆر زۆریش هەوڵم ماوە و وەک پێشم وتی تا حەدێک خوێنەواریم زۆر باشە. تۆ زیان بەر کوێی جەستە و گەیشت؟ بەڵێ حەبلی شەوەکیمە. حەبلی شەوەکیە؟ بەڵێ. هیچ هەوڵێک نەدراوە کە بۆ نمونە ئێستا بواری پزیشکی پێش کەوتووە کە پزیشکی تر ببینن بزانن چارەسەرێک ئەبێت؟ وڵای هەر بەدەر لەوە زۆر ینی شوێنی کەم هەیە پێویستی بە چارەسەر هەیە بەڵام ئیترەوەیە بۆم نەکراوە نەمتوانیوە بیکەم. وەکو لایەنی حکومی هاوکار نەبوون یاخود ئەوەی یا چی بووە؟ لە ڕووی مادیەوە نەمتوانیوە بیکەم. وەکو؟ بەڵێ بۆم نەکراوە. گینا زۆر شوێنی جسمم هەیە کە پێویستی بە عەمەلیاتە پێیان وتوم ئەبێ ئەو عەمەلیاتە بکەی یا ئەبێ ئەو شتە بکەی بۆم نەکراوە. چی بە بەرپرسان ئەڵێیت؟ داوای چیان لێ ئەکەیت؟ وەڵای ئەکید من نازانم بڵێم داوای چی ئەکەم بەس داواکەم کەسانی وەک ئێمە لەبیر نەکەن نەک هەر من سا ڕەنگە زۆر کەس ئەبێ لە من زۆر زۆر خراپتر بێ داوای ئەوە ئەکەم ئێمە لەبیر نەکەن. تا چەندێک قەناعەتت بەوە هەیە کە خوا پێی بەخشیویت؟ قەناعەتم زۆر زۆرە قەناعەتم زۆر زۆر بە خوای گەورە هەیە. هەموو جارێکیش کە بێ هیوا بم هەر دڵی خۆم بەوە ئێمەوانێ ئەڵێم بارێکی خوای گەورەیە ئەکید ئەمە تاقیکردنەوەیە و هێز لە خواوە وەرەگرم. قەت هەبووە زۆر داواکاریەکی تایبەتە لێ هەبوو بێ؟ ئەکید. زۆریش دووبارەوە کردبێتەوە؟ زۆر زۆر و زۆر کاتیش هەبووە کە داوام کردووە یەکسەر ئەو شتە بووە. نیەتی دڵەکەیە. نیەتی دڵە. ئەم کورسیە چیە گەیەنێ لە لای تۆ؟ مانای چیە؟ من لەو کاتی وام لە تۆم کورسیە بۆ بە بەشێ لە جەستەی من و بەبێ ئەم کورسیە قەناعەت ناکەم بتوانم هیچ شتێ بکەم ناتوانم هیچ جوڵەیە بکەم هیچ جوڵەیەکم نییە ئەنی بەم کورسی ئەتوانم زۆر شت بکەم یا چوونە دەرەوەیە بکەم یاخود هەستمەوە. شوێنێک هەیە کە ئارەزوو بکەی بیبینی و تا ئێستا نەوبینیوە بچی بۆی؟ وەڵای زۆر شوێن هەیە ئینسان ئارەزوویەکە بیبینێ و ناتوانێ. من لە شاری سلێمانیە چووە؟ دەرەوەی سلێمانی. دەرەوەی سلێمانی؟ بەڵێ. چوویت؟ نا هیچ کاتە نەچووم. یعنی نەچوویتە دەرەوەی سلێمانی تا ئێستا؟ نا نا نەچووم. نەمتوانیەوە بۆم نەڕەخساوە. ئارەزووتەکە بچوویتاتە چ کۆلێژێک چی و تەواو بکردایە؟ حەزت چ بوارێکە؟ حەزم لە بواری زمانە. حەزمە کرد زمان تەواو بکەم. زمانی؟ ئینگلیزی. ئینگلیزی. بەڵێ. خۆ هیچ هەوڵێ بۆ نەیا وەکو خۆ کە فێر ببی؟ بە ئەکیدی زۆر زۆر هەوڵم ماوە و تا حەدێ باشم بەڵام تر بە پێی پێویست نەبوو. تا چەندێک گرنگە دەرفەتی کار، هەلی کار بۆ کەسانی خاوەن پێداویستی تایبەت بڕەخسێنرێ؟ وەڵاهی تا حەدێکی زۆر زۆر گرنگە چونکە ئێستا کەسێکی وەکو من داهاتووم نادیارە یعنی نە هیچ داهاتێکم هەیە نە هیچ ئیش و کارێ هەیە بیکەم بەردەوام لە ژوورەوە هەر دانیشتووم چونکە ئەزانم ئەگە بڕۆم بۆ نمونە ئیشێکیش هەبێ بڕۆم داواکاری پێشکەش کەم ئەزانم کە نادرێ بە من. قەت هەبووە کە داواکاری بۆ ئیشێ پێشکەش بکەیت؟ بەڵێ ئەنی زۆر زۆر بە هێزەوە چوم زۆر زۆر حەزم لێ بووە داواکاریم پێشکەش کردووە بەڵام ڕەتکراوەتەوە. چیان پێ وتی لەوێ کاتێک کە چوویتە ئەوێ؟ ئەڵێن بۆ تۆ ناگونجێ ناتوانین بۆ تۆ ناکرێ. بەڵام کەسم بینیوە لەسەر هەمان کورسیە بەڵام لە مارکێتەکە دانیشتوە کاشێرە و حساباتەکە و سەرکەوتوشە. بەڵام بۆ من نەڕەخساوە لە هیچ لایەنێکەوە. قەت هەبووە کە شتێکە پێ بڵێن لەو شوێنانە کە زۆر زۆر پێو ناخۆش بووبێ؟ ئەکید زۆر زۆر شتە بووە جاروەها بۆ لەلایەن کەسێکە پێم وتراوە ڕەنگە ئێستاش لە بیرم نەکردبێ. ئەسایی باسیکەی؟ وەڵای حەز ناکەم باسی کەم بەڵام تر زۆر زۆر شتی وا هەبوو. چ شتێک ڕوویاوە کە لە بیرێ نەچێتەوە کە قەت ئەمەو لە لەبەر چاو لا ناچێت چ مەوقیفێ ڕوویاوە؟ لە چ بارێکەوە؟ لە ژیانتا. وەڵی جا ژیانی من هەموو هەمووی مەوقیفە هەمووی ئەو شتانەیە کە لە بیرم ناچێتەوانێ چونکە هەتا ئێستا ژیانی ڕۆژانە بە زۆر شتا تێپەڕم کە زۆر زۆر سەختە بۆم بەهۆی ئەم حاڵەتەمەوە. چی بە دایکت ئەڵێی؟ هیچی پێ ناڵێم بەس دایکم زۆر هێزی یاوە بە من لە زۆر لایەنەوانێ زۆر باش بوو. مەبەستم ئەوەیە چ وشەیەکی جوان تەعبیری ئەکەی بە دایکت ئەبەخشی؟ وەڵی من لە هەموو کاتێکا سوپاس گوزاری دایکمم دایکم یعنی هێز بۆ من. دەسەکانت خۆش بێ وەر سەرکەوتوو بی سپاسەکەم. بەڵێ ئەوەی کە گوێبیستی بوون ئەمە چیرۆکی ژیانی لەنیایە کە لە تەمەنی پێ ساڵی و بەهۆی ئەوەی کە ئۆتۆمبیلێک کردوێتی بەژێرەوە ژیانی هاتۆتە سەر ئەم کورسیە بۆیە بە پابەندی یاسا و ڕێنماکانی هاتوچۆ بین ژیان لە کەسانی دەوروبەرمان تێک نەین.